سڵاوی خۆی گەورەتان لێبێ لە ڤیدیۆی ئەمجارە باز لە بڕینی مەکسی سادە دەکەین بۆ ئەو خانمانەی کە سەرەتانە باز لە بڕینی مەکسی دەکەین سینگەکەشی دەکەیتەوە سەر حەزی ئەو کەسەی تمۆدیلێکی دەبڕێت یەکەم جار قماشەکە دوو مەترە عادەتەن دوو مەتر بۆ هەموو خانمەکی دەبێت قماشەکەمان دوو مەترە یەکەم جار بەژنەکەی لێ زیاد دەکەینەوە لە قۆڵەکەی بەڵام زۆر جار ئەگەر خانمەکە زۆر زۆر قەڵەو بوو و لە هەمان کاتیشدا زۆر کەڵەگەت بوو دەتوانی دوو چارەگی بکڕێ یعنی دوو چارەگ بۆ ئەو خانمانە باشترن کە حەز نەکەن قۆڵیان سێ چارەگیش بێ کەواتە ئەوانە قۆڵ درێژیان دەوێ دەیانەوێ قۆڵیان درێژ بێ بخۆشیان کەڵەگەت و لە هەمان کاتیشدا قەڵەون ئەگەر قەڵەو بێ بن قۆڵەکەش زۆری دەوێ 28 سانتیمی دەوێ بۆ دانەی لەو کاتی ئەوەندە کەڵەگەت بێ بن قۆڵەکەی ناتوانی 28 سانتیمی بۆ دانەی جایان دەبێ گرێوێڵی تێبکەیەوە لە بن قۆڵەکەی بۆ ئەو خانمانە یان دەبێ دوو چارەگی بکڕێ و ئەگەر کێشەتان هەبوو لە بڕینی قۆڵی لە کەناڵەکەم ڤیدیۆیەکی بە تەنیام داناوە تەنها سێ شێوازی بڕینی قۆڵم داناوە بەتایبەتی قۆڵی مەکسی یان بەدی بوو خانمان ئەگەر حەستان کرد بە لینک بۆتان دەنێرم مەبەستم ئەوەیە بە سێ ڕێگا کەواتە بۆ ئەو کەسانەی کە لاوازن یان قەڵەون یان ئەگەر قماشەکە کەم بوو دەبێت گرێوێڵی تێبکەی جا من بە سێ ڕێگەیان بڕینی بن قۆڵم داناوە ئەگەر حەستان کرد نەتانزانی بە لینک بۆتان دەنێرم کە هەمە ڤیدیۆیەکی تایبەتم دروست کردووە ئەگەر نەتاندیتەوە بە لینک بۆتان دەنێرم لە کۆمنت داوا بکەن لە کۆمنتەکانتان ئەنجا هاوڕێیان سەرشانەکەی دیاری دەکەین لە دواییدا بن قۆڵەکەی چەند بێ بۆ کەسێکی ئاسایی کە زۆر قەڵەو نەبێ بۆ بن قۆڵەکەی بۆ ئافرەتان بەدی بێ یان مەکسی بێ 25 سانتیم بەسە بەڵام ئەگەر قەڵەو بێ 28 سانتیم یعنی دایبنن ئەگەر قەڵەو بێ چونکە ئەوەندەی دەوێ هاوڕێیان سەرشانەکەمان دانا 20 سانتیم بۆ کەسەکی ئاسایی وەکو باسم کرد وەکو دەیبینن دیاری دەکەین ئەوە بن قۆڵەکە هەتا کوێ مەبەستمانە کە 27 سانتیمی دادەنێم هەتا ئەو شوێنەی مەبەستمانە کە دیاریم کرد شێوەیەکی چوارگۆشەی دروست بکە بەم شێوەیە تەپاشیرەکەم بەڵام زۆر تۆخ نییە بەڵام هەر دیاریشە قوماشەکە تۆخە و تەپاشیرەکەشمان بە تۆخی نانووسێ بەڵام دیارە 5 سانتیم پێش ئەوەی 25 سانتیم هاوڕێیان دەکا 24-50 5 سانتیم پێشەوە بگینە سووچی چوارگۆشەکەی هەن دەیبینن شێوەیەکی پیتێ رێ دەکەین ئەوە بڕینی بن قۆڵەکەمان دیاری کرد ئەنجا دەست بەعنی بە تەپاشیری دیاریمان کرد دەست بە بڕینی دەکەین سەرشانەکەش 20 سانتیم بۆ کەسەکی ئەسەی هۆش بن قۆڵەکەی 25 سانتیمی دانێن ئەگەر زۆر قەڵەو نەبوو ئەگەر قەڵەو بوو 27 سانتیمی دانێن قماشەکەشمان قەدیفەیە زستانیە عادەتەن پانن ئەو قماشانە بەریان پانترن لە کشمیری هاوڕێیان ئەنجا پشتی ملی و سەرشانی بێکەوە دەبڕین 7 سانتیم بۆ 8 سانتیمی دانێن ئەگەر حەزی لێ بوو کەمێک سینجی گەورە بێ 8 دانێن ئەگەر حەزی نەکرد سینجی گەورە بێ 7 سانتیمی دانێن سەرشان و پشتی ملی و سینگی یەکەم جار بێکەوە دەبڕین ئەنجا لە دواییدا هەر مۆدیلەکە دوی سینگەکەی بە زیاد دەبڕی نیشەی لێ دێ و بە زیاد دەبڕی لە کەناڵەکەم مۆدیلی سینگی مەکسیم زۆر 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 داناوە حەستان لە هەر مۆدیلەشی بگەڕێن کەناڵەکەی من لێدەن ئەوەی نووسراوە ڤیدیۆ لە بەشی لای سەرەوەی لێدەن هەموو ڤیدیۆیەکان دێن مۆدیلی مەکسیم زۆر زۆر داناوە بە هەر مۆدیلەکتان حەز کرد کە نەتانزانی بیدوورن لەو ڤیدیۆی تەنها بڕینی مەکسیەکەم داناوە بۆ ئەو خانمانەی کە تازەنە بۆی باش تێبگەن بەجیا ئەو ڤیدیۆیەم داناوە هاوڕێیان هەست دەکەم سەرشانی شۆڕ بوو گەورە بوو لەبەرەوە وەکو دەیبینن کەمێکی ترم لە سەرشانەکەی لێکردەوە بەڵام هەتا ئەخی نەچوو ئەوەش سەرشانەکەی بەم شێوەیە هاوڕێیان سەرشانەکەشمان کەمێکی تر بچووک کردەوە ئەنجا سینگەکەمان پێشتر دیاری کردووە سینگەکەش بە هەمان شێوە بۆ کەسێکی ئاسایی 30 سانتیم بەسە 30 سانتیم دەکاتە ئەو کەسە 120 سانتیم یعنی قیاسی دەکەین چونکە ئەوە چوار قەدی و قماشە چوار سی دوازدە دەکاتە چونکە ئەوە سێ نیە ئەوە سیە
كواتا 30 سنتيم دكا قياسي سينجي او كسي 120 سنتيمه طبعا 120 زور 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 قلو دكا 120 ني ويبود دورم بلام عاده كميك زياده دانين بو خماشكت علي خسار نبي تشكل دو دوري نيش دتواني 15 حتى دو 15 بدورمان تسكيب كيو هوران او قياس سينكيا حتى بشيله اخبار و بمشي بردوام ديبرين بلام طبعا حتى بشي حتى بولو لاخوار ودتي قماشك كم تربه برددين دبي مكسي بشي لاستر ويتسق بي بشي لاخوار وبان تربه بو خانم جان بباشي روشني بي بكري انجا هورم اما بريمان لدواي دا دكيتو سر حزي كسكي هي دراي السمكي بي با يعني زور تسق وق بالويري ببري وبنوسي بو كسانا لدواي چوار پنزه وكو دي بين لبن قولكي و چوار پنزه لدواوي اگر لو چوار پنزه و بیبری لی خسار دوی و تون تون بسینجی و دنوسته یعنی بوی لبر نکره بلا مگر حزی کرد پی و بنوسته و پی دلن سمکی و کودی بینه لدوی چوار پنزه و دتوانی بدری جای بس تو پنز پنزه تا دو بس بمشه و یا کمی قوری که و زیادتری قماشکا ببری و با او کسانی حزدکن تسک بی و ببر یعنی و بنوسته و حزیان و هاله هوریان سرشانه کشی دتوانی به شیکی لر بم شوی ببری که واتا لای بن قولا که زیادتری قماش دبری تا برو لای سینگو پشتیم لیده کم تر من عادتا بزوری بم شوی یعنی نای برم لکاتی برینه تو که دتوانی به دورمانیش بم شوی به شیکی لری ببری و تواوا او یعنی اگر ببرینیش لر نکی چشنوی بلان به دورینی دبه بلاری بیدوری که واتا لای بن قولا که زیادتری ببرده دی حتا برو لای سینگو پشتیم لیده کم تری ببرده هوران اوش بريني قولة كمانا او بن قولة دبي هما قياسي او بن قولة بي كا لبشنا كمان بري دبي قياسيان وكو يك بي جا بستو بينز دانا و بستو حوت دانا و دبي اوش هما شد بي وق ما شانا دتواني بشيوي يعني وكو دي بينن لا لوسكي بي بري يعني لا زبركي مکسیکت بطلا چی بری بی دوی قولکش به همان شد بی دنا دو رنگ ده بی تو که لا زبرکت توختر ده دکه لا لوسکه کارتر ده دکه کارتر به حسابی اوشتانه بکی هاوران او بشه زیاده لی دکه نو لقولکی تو که اوکو باسم کر قدیفانه بریان زور پانه او انده زیاده ده بی بمشه ویرک ما خستو من قولکانیشی همان قیاس نو لا زبرکه او کمان دیاری کردوا بمشه ویر دبی حسابی اوشتانه بکی ده ان شاء الله سودي لي ور بغن اگر تا سبسکرایب کانال کمان تا نکردو سبسکرایب کانال کمان کان کانال فرکاری گول او جبرینی قولکیتی و اگر بدوانی لو برینی قولیتی نگشتن سیر گای برینی بن قول هيا داوب کان کومنت کان تان بلینگ بوتان دنیرم بو اوی باشتر لا برینی قول بغن بو او کسانی ک قلون کو باسم کردیان لاوازن یان اگر قماشک کم بو گرویری بوتی دکیو اوش بريني قولكي بو هاوريان تنها اوان ده مواد ريجيكي دياري بكين ريجيكي من همو دوي و تسكي دكيني و للاي خواري و سردستكاني و اوش بريني قولكشو ليبوينو اشالله سوتان ليور گرتو مهم امان زي من سود ور گرتني ايوه اشالله سوتان ليور گرتو دا فيديو اكتر بخواتان دست بيرم خواتان لگر